لێرە هەموومان کۆئەبینەوە ئەوە لە هەموو شتێک خۆشترە. خۆ تا شەوانە درەنگ لێرەی. ئەکید ئەرەوەڵا. بەڕێزانم کاتتان باش هەموو ئەو ئامادەکاریانەی کە بۆ سەری ساڵ کراون لە شاری سلێمانی لە هەندێ شوێن جیاوازتر لە ساڵانی دیکە ئێرە نزیکە لە پرۆژەی دانیا سیتیەوە لێرە بە بۆنەی سەری ساڵەوە کۆمەڵێک خێزانەکانی شاری سلێمانی یەنە ئێرە کۆمەڵێک کۆشکی جۆراوجۆر و جیاوازیش دانراوە جامەیە وردەکارێکەی لەگەڵ خونچەتوانە گفتوگۆ بکەم بابزانین لەم کەشە ساردەیە خونچە خان ئێوە تەواو گەرمتان کردووە چەند شەوێکە ئێوە خەریکی ئەم کارەن. ئەکید ئێمە هەموو ساڵێک بۆنەیەکی ئاوا ڕێکەخەین کە هەموو خێزانەکان کۆبنەوە و مناڵەکانیان بهێنن یان گەورەکانیش بێتاقەت نابن لێرە مەبەستەکە ئەوەیە کە هەموومان کۆبینەوە بەیەکەوە لە باتەوەی کە لە ماڵەوە بین هەموو کاتێک لە مۆبایلەکانمانەوە سەیری شتە خۆشەکان بکەین بڵێین ئا چەند خۆش بوو لەوێ بووینە بەڵام لێرە هەموومان کۆبینەوە ئەوە لە هەموو شتێک خۆشترە. خۆ تا شەوانە درەنگ لێرەی. ئەکید ئەرەوەڵا. لەو براندانەی کە هەیە قاوە و وابزانم هەندێک بەڵێ ئەکید ئەکید کۆمەڵێک براندی زۆر زۆر گەورە بەشداری ئێرەیان کردووە. من هیوای سەرکەوتنیان بۆ ئەخوازم. باشە زۆر زۆر سوپاس هەر بژیت کاتم گرتی. زۆر زۆر سوپاس بۆ ئێوە بەخێر هاتن.